سڵاوتان لێبێ قوتابیانی خۆشەویست، من مامۆستا شۆج ڕەفیق لە ئامادەیی کلێڤەری ناحکومی وانەیەکی دیکەی فیزیای پۆلی 12 پێشکەش دەکەین. لە وانەی ئەمڕۆماندا باسی بەندی دووی دوو دەکەین بە ناوی خولانەوە و بارنەگۆڕینە و هەر لەو بەندەیدا باسی هاوسەنگبوونیشی تێدایە. جا لە سەرەتای بەندەکەدا بابەتەکمان هەیە، دەستەواژەکمان هەیە پێی دەڵێن چەقی بارستایی. چەقی بارستایی خاڵێکە، لەو خاڵە وا بە دیار دەکەوێت هەموو بارستایی تەنەکەی تێدا کۆبۆتەوە. چەقی بارستایی ئەو خاڵەیە وا بە دیار دەکەوێتن کە هەموو بارستایی تەنەکەی تێدا کۆبۆتەوە لە کاتی لێکۆڵینەوە لە جوڵە جێگۆڕەکەیدا. لە بۆ دیاریکردنی چەقی بارستایی تەنەکاندا ئەگەر هاتوو تەنەکە ڕێک بوو ئەوە چەقی بارستایی دەکەوێتە ناوەڕاستی تەنەکە. بەڵام ئەگەر ناڕێک بوو ئەو تەنەی هەڵدەدەین لە هەوادا، کە هەڵماندا لە هەوادا هەموو تەنەکە بە دەوری خاڵێکدا دەخولێتەوە، ئەو خاڵە دەبێتە تەوەرەی خولانەوە. تەوەرەی خولانەوەکە دەبێتە چەقی بارستایی تەنەکە. کەواتە لە بۆ دیاریکردنی چەقی بارستایی تەنە ڕێکەکاندا تەنەکە لە هەوادا هەڵدەدەین، دەیخولێنینەوە، کام خاڵ تەوەرەی خولانەوە بوو ئەو خاڵە دەبێتە چەقی بارستایی. جا تەنە ڕێکەکان وەکو گۆ، خشتەک، ئەڵقە، پەپکە، شەشپاڵو ئەوانە هەموو تەنی ڕێکن، شێوەیەکی ئەندازەی دیاریکراویان هەیە، چەقی بارستاییەکەیان لە چەقی ئەندازەیەکەیاندایە. بەڵام ئێستاکە ئەوە تەنێکی ناڕێکە، لەو تەنە ناڕێکەیدا چەقی بارستایەکە لە ناوەڕاستی تەنەکەدا نییە، بەڵکو لە کوێیە؟ لە خاڵێکە کە هەموو تەنەکەی تێدا بە دەوردا دەخولێتەوە، ئەو خاڵە دەبێتە چەقی بارستایی، ئەو خاڵەمان چەقی بارستاییە. جا لە هاوسەنگبوونیش باسی دەکەین، چەقی بارستایی ئەگەر تەنەکە ناڕێک بوو لەلا بارستایی زۆرەکەی نزیکترە، تەماشا دەکەین ئەو لایە بارستایی کەمترە، بەڵام ئەو لایەی دارەکە بارستایی زیاترە، چەقی بارستایی لایە بارستاییە زۆرەکەی نزیکترە. مەسەلەن ئێستا کە ئەوە تەنەکی ناڕێکە، بزانە تەماشاکەین ئەوە ئەو لایە چەقی بارستاییەکەی بارستایی تەنەکەی تێدا زیاترە، کەواتە تەماشا دەکەین تەنەکە لەسەر پەنجەمان هاوسەنگ دەکەین، ئەو خاڵە دەبێتە چەقی بارستایی، لەلای بارستاییە زۆرەکەی نزیکتر دەبێتن. چەقی کێشکردنیش ئەو خاڵەیە کە هێز کێشکردن تێدا کاری دەکاتن، لە زۆربەی کاتدا چەقی بارستایی و چەقی کێشکردن هەمان خاڵن. و ئەو بابەتەمان سوودی لێ وەردەگرین لە بابەتی هاوسەنگبوون، لە بابەتی هاوسەنگبوون کە لەوحەکی ڕسم دەکەین، توڵەکی ڕسم دەکەین، پردێکی ڕسم دەکەین، ئەوانە تەنێ ڕێکن کە کێشی لەوحەکەمان دەداتێ، لە دەرسانی داهاتوو وەردەگرین، کێشی پردەکە دەداتێ، ڕاستەوخۆ کێشەکەی ناوەڕاستی ڕسم دەکەین، هۆکارەکەی ئەوەیە چەقی کێشکردنەکەی دەکەوێتە ناوەڕاستی ئی تەنە شێوە ڕێکەکان. کاتێک دارێک لە هەوا فڕێ دەدەین، ئەوە دارێک وا دابنێ دارێکە لە هەوای فڕێ دەدەین، چی دەبینین؟ دەبینین هەموو دارەکە بە دەوری چەقی بارستاییدا دەخولێتەوە. دارەکە بە دەوری چەقی بارستاییدا دەخولێتەوە، جوڵەی سەرەکانی دارەکە بە دەوری چەقی بارستایەکەیدا دەخولێتەوە. جوڵەی چەقی بارستایەکە چۆنە؟ جوڵەی چەقی بارستایەکە تەمشا کە دارەکەی هەڵدەدام ناتوانین هەمان شوێن بگریوە، لەبەرئەوەی جوڵەی چەقی بارستایەکەی لە شێوەی بڕگە هاوتا دەبێتن، یانی کە دارەکەی هەڵدەدەین جوڵەکەی بەو شێوازە دەبێتن، جوڵەی چەقی بارستایەکەی لە شێوەی بڕگە هاوتا دەبێتن، ئەوە پێی دەڵێن بڕگە هاوتا. ئەگەر نمونەکی پیشان دەینەوە. تەمەشاکە ئەوە چەکوچەیە کە هەڵمانداوە، هەموو چەکوچەکە بە دەوری چەقی بارستاییدا دەخولێتەوە، یعنی سەرەکانی سەری چەکوچەکە بە دەوری چەقی بارستایەکەیدا دەخولێتەوە و چەقی بارستایەکەی چۆن دەجولێت؟ لە شێوەی بڕگە هاوتا دەجولێتن. جا ئەگەر هاتوو پرسیارمان هەیە لە پێداچوونەوەی بەشیش دەڵێ کە دارێک لە هەواڵدا دەدەین وەسفی جولەی سەرەکانی دارەکە بکە، دەرێن بە دەوری چەقی بارستایدا دەخولێتەوە. ئەدی وەسفی چەقی بارستایەکەی بکەین دەرێن لە شێوەی بڕگە هاوتایە جوڵەکەی. پرسیارمان دەداتێ وەکو پرسیاری پێداچوونەوەی بەندی دووی دوو، پرسیاری دووەمە، دەرێ بە نزیکەی چەقی بارستایی هەریەکە لەمانە دیاریکە. نمونەیەک لە نمونەکەمان داتێ چەقی بارستایەکەی دەوێت دیاری بکەین. ئەگەر هاتوو دووبارەی دەکەمەوە تەنەکە ڕێک بوو چەقی بارستایەکە ناوەڕاست تەنەکەدایە. ئەگەر ناڕێک بوو ئەوە دوو نمونەی ناڕێکمان هەیە. تەنەکەی هەڵدەدەین گوتمان لە هەوادا کامە خاڵ تەوەرەی خولانەوە بوو ئەو خاڵە دەبێتە چەقی بارستایی. دارێکی یەک مەتری دارێکی گە بکەین یەک مەتر بێتن ئەوە نیشانەی سفر 10 20 30 40 50 60 70 80 90 ئەوە 100 سانتیمەتر یعنی مەترەک. چەقی بارستای دارەکەی لە چییە؟ لە ناوەڕاستیتی. ناوەڕاستی یەک مەتری چەندە؟ 50 سانتیمەترە. کەواتە چەقی بارستای دارێکی یەک مەتری 50 سانتیمەترە. ئەگە برێ چەقی بارستای داڵێ ڕاستەیەکی 30 سانتیمەتری دەرێن لەسەر نیشانەی 15 واتە ناوەڕاستەکەی وەردەگرین. تۆپی بۆڵینگ تۆپی بۆڵینگ ڕێک نییە بەڵکو ناڕێکە تۆپی بۆڵینگ. تۆپی بۆڵینگ چۆنە شکلەکەی؟ شوێنی کونی پەنجە هەیە تۆپی بۆلینگ کە تۆپەکەی دەگری شوێنی سێ پەنجەی هەیە بزانین چەقی بارستایەکەی لە کوێیە ئەوە خاڵە پێی دەڵێن چەقی تۆپەکە ئەو خاڵە چەقی تۆپەڵەکە تۆپەکەی خاڵێکی ناوەڕاست ئەوە پێ دەڵێن چەقی تۆپ تۆپی بۆیلینگ. بەڵام چەقی بارستایەکەی لە کوێیە؟ چەقی تۆپەکە نا بزەبت چەقی تۆپەکە کەمێک دوورتر لە لای کونی پەنجەکان چەقی تۆپەکە کەمێک دوورتر لە لای کونی پەنجەکان یعنی ئەو خاڵە دەبێتە چەقی بارستایی. لەبەر چ چەقی تۆپەکە هەونەبوو؟ لەبەر ئەوەی تۆپی بۆڵینگ تۆپ گۆیەکی ناڕێکە چکو شوێنی کونی پەنجەیە تۆپەکەش پتەوە لەولایە بۆشایی هەیە شوێنی کونی پەنجەکان بارستایی لەولایە کەمترە گوتمان چەقی بارستاکە دەکەێتە چێ ئەو لایە کە بارستایەکەی تێدا زیاترە. ئەگەر نا هەر تۆپێکی دیکە هاتەوە تۆپی پێ بوو تۆپی تێنس بوو تۆپی باسکە بوو دەرێن چەقی تۆپەکە چکو گۆ تۆپ گۆیە گۆش شکلێکی ڕێکە دەکەیتە ناوەڕاستی تۆپەکە. پارچە سەهۆڵێکی شێوە شەش پاڵو شەش پاڵو بە هەمان شێوە شێوەیەکی ئەندازەی ڕێکە کە شێوەیەکی ئەندازەی ڕێک بیتن مەسەن با قالبە بەفرێکی بکەین کە لەسەر شەقامەکان دەفرۆشرێ، ئەگەر چەقی بارستایی ئەو قالبە بەفرە وەربگرین دەکەێتە ناوەڕاستی، کەواتە ناوەڕاستی دەبێتە چەقی بارستای چک و شەش پاڵ و شێوەیەکی ڕێکە. کێکێکی شێوە پەپکە، کێکێکمان هەیە شێوە پەپکەیە، مادام پەپکەیە، پەپکە شێوەیەکی ئەندازەی ڕێکی هەیە، کەواتە دەکەوێتە چەقی کێکەکە، ئەوە دەبێتە چەقی بارستایی. مۆزێکمان هەیە مۆزێک ئەگە مۆزێکی وەربگرین ئەو مۆزەی لە هەوای هەڵبدە لە خۆت لە مارێ دەبینی تەرکیز بکە هەموو مۆزەکە بە دەوری خاڵێکدا دەخولێتەوە ئەو خاڵە لە کوێیە؟ سەرەتا دە با بزانین مۆز چەماوەتەوە لە دوو لایەن چەماوەتەوە ئەو ڕوویان ئەو ڕوویان پێی دەڵێن چ چەمانەوەی دەرەکی چەمانەوەی دەرەکی بەڵام ئەو ڕوویان پێی دەڵێن چەمانەوەی ناوەکی ئەو ڕوویان لە ڕووی ناوە چماتەوە چەمانەوەی ناوەکی. چەقی بارستایی مۆزەکە وەربگرین دەکەوێتە خاڵێکی ناوەڕاست بەڵام لە کوێ؟ ئایا چەماوەی دەرەکی یان ناوەکی؟ خاڵێکی ناوەڕاستی چەماوە ناوەکیەکە ئەو خاڵەیان دەبێتە چ؟ دەبێتە چەقی بارستایی. ساڵ لە ساڵەکانیش هاتبووە لە وزاری مۆزێک بە نزیکەی چەقی بارستایەکەی دیاری بکە دەڵێن خاڵێکی ناوەڕاست بەڵام لە چەماوە ناوەکیەکە. ئەو دوو پرسیارەشمان هەیە یەک لە پرسیارەکانمان دەرێ نمایشکەرێک یاری بە دوو پارچە دار دەکات لە هەوا بەیان دەداتن یەکێکیان لەوی تریان قورستە کام لە دەقانە خوار ڕاستە زەری بارنەگۆڕین وەردەگرین ئێستاکە زەری بارنەگۆڕین لەسەر بارستایی بەندە دەرێ زەری بارنەگۆڕین دارە سوکەکە گەورەترە ئەوە غەڵەتە زەری بارنەگۆڕین ئێستا وەردەگرین زەری بارنەگۆڕین داری سوک زەری بارنەگۆڕینی کەمە ئەو دەستەواژە هەڵەیە. هەریەکە لە سەرەکانی دوودارەکە، با بلێن ئەوە دوو دارمان هەیە کە یاریزانی سێرک نمایشیان پێ دەکا، ئەم نمایشەکەی نازانم. هەڵیان دەداتن لە هەوا دەیانخولێنیتەوە. هەر یەکە لە سەرەکانی دوودارەکە، سەرەکان، دەڵێ سەرەکانی دوودارەکەی لەسەر ڕێڕەوێکی بڕگە هاوتا دەجولێن، سەرەکانی دوودارەکە لەسەر ڕێڕەوی بڕگە هاوتا دەجولێ، نەخێر چەقی بارستایی لەسەر ڕێڕەوێکی بڕگە هاوتا دەجوڵا، ئا چەقی بارستایی هەر یەکە لە دارەکان لەسەر ڕێڕەوێکی بڕگە هاوتا دەجولێ، کەواتە ئەو دەستەواژەیەمان دەستەواژەیەکی ڕاستە. لە پرسیارەی پێشوودا کاتێک نمایشکەرەکە بە شێوەیەکی ڕێک ڕادەوەستێت دوو دارەکە بە درێژە هەردوو دەستی لە سەرەکان دەگێت ئایا چەقی بارستایەکەی لە کوێ نزیکە؟ بۆ نمونە دارێکیان دا ئەو دارەمان قورستر بی لەو دارەی بە شێوەیەکی ڕێک ڕادەوەستیتن چەقی بارستایەکە ناکەوێتە ناوەڕاستی بەڵکو گۆتمان ئەگەر هاتوو ناڕێک بوو ئێستاکە کە یەکێکیان لە یەکێکیان قورسترە کەواتە ناڕێکی هەیە چەقی بارستایەکە لە چێ نزیکتە لە دارە قورسەکەی نزیکترە کەواتە دەڵێن لەو دەستە نزیکتر دەبێت کە دارە قورسەکەی گرتووە زۆر ئاساییە برێم چەقی بارستایی لەو دەستە دوورتر دەبێت کە دارە سووکەکەی هەڵگرتووە هەمان وەڵامە. دەستەواژەکمان هەیە زەبری بارنەگۆڕین. لە پۆلی یازدەدا باسی بارنەگۆڕینمان کرد. بارنەگۆڕین دەمانگۆت چییە؟ بارنەگۆڕین دەمانگۆت ویستی تەنە بۆ هەر گۆڕانێک لە جووڵەکەی. ئارەزووکردنی تەنە بۆ گۆڕان لە باری جووڵەکەیدا. لە پۆلی 11 ئەو جووڵەیەی کە وەرمان گرت جووڵەیەکی بەهێڵ بوو. جووڵەی بەهێڵیش گوتمان جووڵەیەکی جێگۆڕە. کەواتە لەوێش دەمانگوت بارستایی پێوەری بارنەگۆڕینە. نموونەمان دەیناوە دەمانگوت گالیسکەیەکمان هەیە کە دەچینە مارکێتێکی عەرەبانەیەکی دەست دەکەینێ. لەبەر ئەوەی بەتاڵە سەرەتادا هیچمان تێ نەکردووە بە ئاسانی دەتوانین باری جووڵەکەی بگۆڕین. بارنەگۆڕینی کەمە. بە ئاسانی دەتوانین بیجوڵێنین، بە ئاسانی دەتوانین بیوەستێنین، بارستایی کەمە، بەڵام کە لە مارکێتەکەی دێنە دەرێ کۆمەڵێک پێداویستیمان کڕیوە، بارستایی عەرەبانەکەی زیاد بووە، گالیسەکە بارستایەکەی زیاد بووە، بە ئاسانی ناتوانین بیجوڵێنین، بە ئاسانی ناتوانین بیوەستێنینەوە، کەواتە بە ئاسانی ناتوانین باری جوڵەکەی بگۆڕین، ئەو کاتی دەمانگوت بارستایی پێوەری بارنەگۆڕینە، کەواتە بارستایی بارنەگۆڕینە لە بۆ جوڵەی جێگۆڕ، بەڵام ئێمە زەبری بارنەگۆڕین وەردەگرین، زەبری بارنەگۆڕین چیە؟ بارنەگۆڕینە لە بۆ جوڵەی بەخول، بارنەگۆڕینە لە بۆ جوڵەی بەخول، کەواتە دەرێن چ زەبری بارنەگۆڕین؟ هێماکەی ئایا ئەو بەرهەڵستییە کە تەنێک نیشانی دەداتن بۆ هەر گۆڕانێک لە جووڵە بە خولەکەیدا. یاخود دەتوانین بڵێین ئەو بەرهەڵستییە کە تەنێکی خولاوە نیشان دەداتن بۆ هەر گۆڕانێک لە گۆشە خۆراییەکەیدا. ئەگەر هاتوو تەنێکی لە خولانەوە بوەستێنین یان هێواش کەینەوە یان خێرای بکەین یەعنی چمان گۆڕی؟ یەعنی گۆشە خێراییەکەمان گۆڕیا. کەواتە بەرهەڵستی بۆ هەر گۆڕانێک لە گۆشە خێراییەکەی پێی دەڵێین زەبری بارنەگۆڕین. خشتەیەکمان پێشووتر کردبوو، هەر کاتێک لە دەستەواژەیەک لە دەستەواژەکان زیاد بێتن خشتەکەی دووبارە دەکەینەوە. دەمانگۆ لە جووڵەی جێگۆڕ بەرامبەر بە جووڵەی جێگۆڕ جووڵەی بەخول بابەتی ئەو ساڵەکەمانە لە جووڵەی جێگۆڕ لادانمان هەبوو لادان بەڵام لە جووڵەی بەخول گۆشە لادانمان هەیە. لە جووڵەی جێگۆر کە لە بەشی یەکەم باسمان کرد خێراییمان هەبوو، لە جووڵەی بەخول گۆشە خێراییمان هەیە. لە جووڵەی جێگۆر تاودانمان هەبوو، بەڵام لێرە لە جووڵەی بەخول گۆشە تاودانمان هەیە. لە جووڵەی جێگۆر دەمانگوت هێزمان پێویستە بۆ ئەوەی تەنێک بجوڵێنین، دەرسی ڕابردوو دەمانگوت لە بۆ ئەوەی تەنێک بخولێتەوە پێویستە هێزەکە بی تەنەکەی بخولێتەوە، بەو هێزەی کە تەنەکەی دەخولاندەوە پێمان دەگوت زەبر. دەستەواژەیەکی دیکە ئەمڕۆ زیاد بووە، بارستایی، بارنەگۆڕینە لە بۆ جوڵەی جێگۆڕ، ئەها بارستایی چییە؟ بارنەگۆڕیە، بارنەگۆڕیە لە بۆ جوڵەی جێگۆڕ. بەڵام زەبری بارنەگۆڕین، بارنەگۆڕیە لە بۆ جوڵەی بەخول. جا ئەو هێندە بەخولە چیە کە بەرامبەر بارستاییە؟ زەبری بارنەگۆڕینە. زەبری بارنەگۆڕینیش یاسای هەیە، زەبری بارنەگۆڕین I دەکاتە بۆشایەکە لە کوان دادەنێم M R دووجا M R دووجا R ەکەی small بنووسین capital بنووسین کێشە نییە. کەواتە زەبری بارنەگۆڕین تەنێک بەندە لەسەر چ؟ یەکەم بارستایی تەنەکە بارستایی تەن. تاوەکو بارستایی زۆر بی زەبری بارنەگۆڕین گەورە دەبی، بارستایی کەم بی زەبری بارنەگۆڕین کەم دەبیتن لەگەڵ بارستایی ڕاستەوانەیە. نمونەیەکی بیننەوە لە بۆ بارستایی، بۆ نمونە بەرمیلێکی بینین بەتاڵ بیتن بە ئاسانی دەتوانین بیخولێنینەوە. بەرمیلێکی خولاوەمان هەبیتن بەتاڵ بیتن بە ئاسانی دەتوانین لە خولانەوە بیوەستێنین، کەواتە بارستایی کەمە بارنەگۆڕینی کەمە. دوایە کە بایعەکە تەلەفۆن لە بۆ دەکاتن دەرێ وەرە بەرمیل نەفتەکەت بۆ پڕە بە ئاسانی ناتوانی بیخولێنیوە لەبەر ئەوەی پڕ نەفت بووە بارستاییەکەی زۆر بووە بارنەگۆڕینی گەورە بووە بەرهەڵستی خولانەوە دەکاتن کە بەرمیلێکی پڕ دەخولێتەوە لەوانەیە بەس ئەوەندە پێ ڕابگەی کە خۆت لەبەر لادەی چونکە ناتوانی بە ئاسانی بیوەستێنی چونکە بارستاییەکەی زۆرە زەری بارنەگۆڕینی گەورەیە کەواتە زەری بارنەگۆڕین لەسەر بارستایی بەندە. ئەو R ە نیوەتیرەی تەنەکەیە. نیوەتیرەکە چییە؟ ئایا ئەو بارستایی چۆن بەسەر تەوەرەی خولانەوەدا دابەش بووە؟ کەواتە یەک لەو هۆکارانەی کە زەری بارنەگۆڕینیان لەسەر بەندە، بارستایی باسمان کرد و هەروەها چۆنیەتی دابەشبوونی بارستاییەکە بە گوێرەی تەوەرەی خولانەوە. تاوەکو بارستاییەکە نزیک بی لە تەوەرەی خولانەوە، واتە R ەکەت کەمە، زەری بارنەگۆڕین کەم دەبیتن. تاوەکو بارستاییەکە دوور بی لە تەوەرەی خولانەوە، زەری بارنەگۆڕین گەورەیە واتە تەنەکە گران دەخولێتەوە، زەری بارنەگۆڕین گەورە بی تەنەکە گران دەخولێتەوە، زەری بارنەگۆڕین بچوک بی تەنەکە ئاسان دەخولێتەوە. کەواتە لەسەر چۆنێتی دابەشبوونی بارستایی بە گوێرەی تەوەرەی خولانەوەش بەندە. ئەو بۆشایەمان لۆ هێشتەوە، ئەو بۆشایە ژمارەی تێدایە، ژمارەکانیش وەردەگرین هەر ئەمڕۆکە، شێوەی تەنەکە بڕیار دەداتن ئەو ژمارەیە چی تێدایە، ئەو بۆشایە چ ژمارەیەکی تێدایە. کەواتە. زەوی بارنەگۆڕین تەنها لەسەر بارستایی بەند نییە، بارستایی تایبەتمەندییەکە لە تایبەتمەندییەکانی تەنەکە. تایبەتمەندی من وایە بۆ نمونە 80 کیلۆگرام بم، ئەوە تایبەتمەندێکی منە، بڕی ئەو مادەیە کە جەستەی منی پێکهیناوە. ئوتوبێلەکت هەیە 1500 کیلۆگرامە، ئەوە تایبەتمەندی ئەو ئوتوبێلەیە کە ئەو بەشانەی کە ئوتوبێلەکەی پێکهاتووە بڕی مادەکانی 1500 کیلۆگرامە. کەواتە بارستایی تایبەتمەندیەکە لە تایبەتمەندیەکانی تەن. ئایا زەبری بارنەگۆڕین پرسیارمان هەیە ئایا کام لەمانە تایبەتمەندیەکی تەن نییە؟ زەبری بارنەگۆڕین تایبەتمەندی تەن نییە. ئەدی لەسەر بارستایی بەند نییە؟ بەڵێ بارستایی بەندە، بەڵام خۆ تەنها لەسەر بارستایی بەند نییە، بەڵکو لەسەر شێوەی تەنەکەش بەندە. وە چۆنێتی دابەشبوونی بارستایەکەش بە گوێرەی تەوەرەی خولانەوە بەندە، کەواتە زەبری بارنەگۆڕین تایبەتمەندیەکی تەن نییە. ئەگەر هاتوو یەکەی پێوانەکەی وەربگرم یەکەی پێوانەکەی وەربگرین یەکەی پێوانەکەش دیسان لە یاسا وەردەگرین ئەوە ژمارەیە گۆتمان بارستایی بە کیلۆگرام دەپیرێتن و چۆنێتی دابەشبوون بارستای بە جۆری تەوەی خۆیان نیوە تیرەکەش بە مەتر دەپیرێ بەڵام تەماشا دەکەین دووجای تێدایە کەواتە یەکەی پێوانەی زەبری بارنەگۆڕین چییە؟ کیلۆگرام جارە مەتر دووجایە. بەڵام بارستایی پێشتر دەمانگوت بە کیلۆگرام دەپیرێتن. ئێستا بۆشایەکەی پڕ دەکەینەوە ئەو بۆشایەکە هەمان بوو ئێستا پڕ دەکەینەوە یاسای زەری بارنەگۆڕین لە بۆ دەنووسمەوە زەری بارنەگۆڕین دەکاتە بۆشایەک MR دووجا ئەوە یاسای زەری بارنەگۆرینە. ئەو بۆشایە ژمارەیەکی تێدا دەبیتن یانی یەک MR دووجا ئەگەر یەکەی نەشنووسیوە ئاساییە چ کاتێک ئەگە ئەڵقەیەکی تەنکمان هەبی بازنێک ئەڵقەیەکی تەنکە لوولەکێکی تەنک ئەڵقەی تەنک لوولەکی تەنک ئەڵقەی تەنک وەکو چێ وەکو تای پاسکل تای پاسکل شکلێکی ئەڵقەیە تەنکە ناوەکەی بۆشە لوولەکی تەنک ناوبۆش هەمان دەستەواژەیە بەڵام ئەو ئەڵقە تەنکە ئەڵقەیەکی تەنکمان هەیە ئێستا کە تەمەشاکە ئەو ئەڵقەیەکی تەنکە بە دەوری چەقەکەیدا بخرێتەوە تەوەرەی خولانەوەکەی چۆن بێ بە دەوری چەقەکەیدا بخرێتەوە ئەو کاتی چییە یاسای زەریبار نەگۆرنەکەی یەک MR دووجایە و هەروەها تەنۆلکە تەنۆلکە دوو دەستەواژەی دەگرتەوە تەنۆلکە بزانین تەنۆلکە چییە؟ لە دەرسانی ڕابردوودا باسی ئەوەمان کرد کە تەنۆلکە و تەنی ڕەهەندار چ کاتێک تەنێک وەکو تەنۆلکە هەژمار دەکرێتن ئەگەر هات و جوڵەیەکی بەخولی نەبی یعنی هەر تەنێک هەر تەنێک جوڵەی بە خولی نەبێت. بە خولی نەبێت ئەو وەکو تەنۆلکە هەژمار دەکرێتن وەکو تەنۆلکە هەژمار دەکرێتن. ئەو نمونانە کە پاشەتر وەردەگرین هەموویان دەڵێن بە دەوری تەوەرەکەیدا دەخولێتەوە جا خولانەوەیان هەیە هەر یەکە لەو نمونانە کە پاشتر وەریان دەگرین ئەگەر هاتوو برێ بسوڕێتەوە یاخود نەخولێتەوە ئەوە وەکو تەنۆلکە هەژمار دەکرێت کە یاساکەی چییە؟ MR دووجایە. ئەدی بارەکە کە چیە کە تەنۆلکە هەژمار دەکرێت وەکو تەنۆلکە هەژمار دەکرێتن تەن ئەگەر هاتوو تەن شێوەیەکی ئەندازەی ڕێکی نەبێت تەن شێوەی ئەندازەی دیاریکراوی نەبێت ئەندازەی دیاریکراوی نەبێت. هەر تەنێک شێوەیەکی ئەندازەی دیاریکراوی نەبوو ئەوە وەکو تەنۆلکە هەژمار دەکرێتن یانی MR دووجا لە بۆ دادەنێین دێتە پێشمان دەرسانی داهاتوو بۆ نمونە دەرێ بارستاییەک پێی نەگوتی بارستایەکە شکلی چۆنە کەواتە تەنۆلکە هەژمار دەکرێتن یاخود دەرێ کوڕێک کوڕێک شکلی چۆنە لوولەکیە پەپکەییە نا شێوەیەکی ئەندازەی دیاریکراوی نیە کچێک منداڵێک هەویرێک هەریەکە لەوانە کە شێوەیەکی ئەندازەی دیاریکراوی نەبی وەکو تەنۆلکە هەژمار دەکرێتن. ئەوە دووبارە ئەڵقەی تەنک دووبارە بیتەوە بەڵام یاساکەی گۆڕایە لێ تێکەڵاو نەبیتن ئەڵقەیەکی تەنک بە دەوری تەوەرەکەیدا تەوەرەکە بە چەقیدا تێپەڕ بیتن ئەوە MR دووجایە بەڵام ئەڵقەیەکی تەنک بە دەوری تەوەرەکەیدا ئەو تەوەرەی بە چێدا تێپەڕ دەبێ بە دەوری تیرەکەیدا یعنی سا ئەڵقە تەنکە تێپشان دەمەوە کە بە دەوری تیرەکەیدا بیتن ئەوە بە دەوری تیرەکەیدا دەخولێتەوە، کەواتە ئەگەر بە دەوری چەقیدا بخولێتەوە MR دووجایە، بەڵام بە دەوری تیرەکەیدا بخولێتەوە ئەوە 1/2 MR دووجایە. جا جگە لە ئەڵقەی تەنک کە بە دەوری تیرەکەیدا بخولێتەوە دەستەواژەی دیکەشمان هەیە، شێوەی دیکەشمان هەیە، هەر یاساکەی 1/2 MR دووجایە، خلۆکە، خلۆکە، ئەوە خ. خلۆکە و خولێنکە یەک دەستەواژەیە. ڕەوڕەوە، ڕەوڕەوە. پەپکە، پەپکە. لوولەک، بەڵام لەگەڵ لوولەکە تێکەڵاو نەکەی، لوولەکی تەنک و ناوبۆشە، بەڵام ئەوە لوولەکی پتەوە. لوولەکی پتەو، لوولەکی سەخت یەک دەستەواژەیە. کەواتە هەموویان لە یەک دەستەواژە کۆ بکەینەوە، یەکەی پیتەکمان لێ گرتیە، ئەوەی بە ئاسانی بستە ناو مێشکت، ناومان لێ نایە خرپل. خرپل یانی چی؟ یانی خلۆکە، ڕەوڕەوە، پەپکە، لوولەک کە بە دەوری چەقەکەیان بە دەوری تیرەکەیاندا بخولێتەوە. بزان تەماشاکە ئەوە بە دەوری تەوەرەی خولانەوە بە دەوری چەقەکەیدا تێپەڕ دەبێتن، بەڵام ئەڵقەیەکی تەنک تەوەرەی خولانەوەکەی بە دەوری تیرەکەیدایە، ئەڵقەیەکی تەنکە. ئەوە پەپکەیەکە تەوەرەی خولانەوەکە بە چەقەکەیدا تێپەڕ دەبێت. لوولەکە چپتەوە تەوەرەی خولانەوەکەی چۆنە بە چەقەکەیدا تێپەڕ دەبیتن. ئەدی ئەوەش با بکەینە ڕستەیەک با لەبەری کەین ئەڵقەی تەنک ئەوە تەنک ئەوەش تەنک، لولەکی تەنک، ئەوەش تەنۆلکە. کەواتە ئەو ئەو MR دووجایانە ناوی دەنێین چ؟ یەک MR دووجا دەرێین تەنک. تەنک تەنۆلکە. یعنی ئەو گۆرانی نییە ها لۆ دەرێم. ئەوە لە بۆ ئەوەیە بستە ناو مێشکت تەنک تەنک تەنۆلکە چییە؟ ئەڵقەی تەنک لولەکی تەنک تەنۆلکە. بەڵام ئاگادار بە ئەڵقە تەنکەکەت بە دەوری چەقەکەیدا دەخولێتەوە. بەڵام ئەگەر ئەڵقە تەنکەکە بە دەوری تیرەکەدا بخولێتەوە گۆتمان 1/2 یعنی نیو MR دووجایە لەگەڵ جەماعەتی خرپلی. گۆمان هەیە، ئەوە گۆیەکمان هەیە، گۆ دوو شێوەی هەیە، دوو جۆر گۆمان هەیە، گۆیەکەیان ئەو تێ ناوەکەی پتەوە، ئەوە هەمووی ئسفنجە ناوەکەی، ئەوە گۆیەکی پتەوە، بەڵام تۆپەکی تێنس وەربگرە ناوەکەی بۆشە، ناوەکەی بۆشە، هەوایە بۆش. جا گۆی ناوبۆش وەکو چ؟ ها گۆی ناوبۆش بە دەوری تیرەکەیدا بخولێتەوە، بە دەوری تیرەکەیدا بخولێتەوە، وەکو تۆپی پێ، تۆپی بالە، تۆپی باسکە، تۆپی تێنس، ئەوانە هەموو بە دەوری تیرەکەیدا دەخولێنێتەوە، ئەوە تیرەی تۆپەکەیە، یانی تەوەرەی خولانەوەمان بە دەوری تیرەکەیدایە. ئەوە یاساکەی چۆنە، زەری بارنەگۆڕینەکەیان دەکاتە 2/3 MR دووجا. بەڵام ئەگە هاتوو گۆیەکە پتەو بوو، گۆی پتەو بوو، گۆی پتەو وەکو چێ؟ تۆپی بلیارد و تۆپی بۆڵینگ، تۆپی بۆلینگ گۆتمان هەمووی مەوادە تەنها بۆشاییەکە چەند لێ جێی سێ پەنجەکەیە کە دەمێدی باسم کرد ئەوانە گۆی پتەون گۆی پتەو یاساکەی چێ زەربانە گۆرنەکەی بزان گۆیەکی پتەوە 2/5 MR دووجایە. کەواتە گۆیەکە چ پتەو بی چ ناو بۆش بی دووەکە لە سەرەوەیە. پتەو بی یا ناو بۆش بی دوو لە سەرەوەیە. ئەدی ژێرەکەی چۆن تێکەڵاو نەکەم؟ سێ و پێنجمان هەیە. سێ بچووکە پێنج گەورەیە. کەواتە بۆش کەمە پتەو گەورەیە. بۆش کەمە پتەو گەورەیە لە مێشکی خۆمان. کەواتە بۆشەکە بچووکەکەمان لە بۆ بۆشەکەی دانایە پێنجەکەمان لە بۆ پتەوەکەی دانایە. زۆرەکەمان لە بۆ پتەوەکەی دانایە کەمەکەمان لە بۆ بۆشەکەی داناوە. یان بڵێ چ؟ بڵێ پتەو بە پئ دەست پێ دەکا کەواتە پێنجەکەمان لە ژێرەوە دانایەوە. و دوو شێوازی دیکەشمان هەیە توڵێک توڵێک ئەوە توڵێکە ئەگەر هاتوو بە دەوری لایەکیدا تەوەرەی خورانەوەکەی بە دەوری لایەکیدا بیتن ئەوە یەک لەسەر سێ بەڵام خۆ توڵ R ی نییە درێژیە یەک لەسەر سێ M L دووجایە بەڵام ئەگەر تورێکمان بە دەوری تەوەرەکەیدا کە بە چەقەکەیدا تێپەڕ بیتن ئەوە توڵێکمان هەیە بە دەوری تەوەرەی خورانەوەکە چییە بە چەقەکەیدا تێپەڕ بیتن ناوەڕاستدا تێپەڕ بیتن ئەها تەماشاکە بەو شێوازە بیتن ئەوە دەڵێن چ زەبری بارنەگۆرنەکەی دەکاتە یەک لەسەر 12 M L دووجا ئەدی ئەوی چۆ لەبەرکەین هەموو جان درێمە قوتابیەکان ئەتوو مەستەڕەکی بینە بەرچاوی خۆت 30 سانتیمەترە ئاتن ئەو مەستەڕانە کایتمان ئەگەر لایەکی وەربگرین ئەو لایە تەوەرەی خورانەوەکە لایەکی بیتن ئەوە لە سێ سانتیمەترەکە نزیک سێ و دوازدەمان هەیە مشیرەکەت ئەوێ تێکەڵاو نەکەی سێیەکە لایەک بی لە سێ سانتیمەترەکەی نزیکە کەواتە سێیەکە لە ژێرەوەیە ئەگەر هاتوو برێ ناوەڕاستەکەی ئەتف کرد لە بۆ بچی برێ ناوەڕاستی مەستەرەیەکی لە دوازدەی پازدەیە لە خۆی ئەگەر سی سانتیمەتر لە دوازدەی نزیکە کەواتە برێ ئەگەر باسی ناوەڕاستی کرد ئەوە یەک لەسەر 12 M L دووجایە. قوتابیانی خۆشەویست ئەوە یاسای زەبری بارنەگۆڕین و زانیمان شێوەکانیشمان ناسی یاساکەمان ناسی لە دەرسی داهاتوودا پرسیاری زیاتر و ڕوونکردنەوەی زیاتر لەسەر زەبری بارنەگۆڕین دەدەین لێرەدا کۆتایی بۆ وانەی دێنم هیوادارم سوودەکم بە ئێوەی خۆشەویست گەیاندبێت.